سلام ڕەفیق چۆنی مامە ڕزگار دڵ پڵە دەردم ڕۆشتنت خۆشیتیان نەبوو ئەم ژینە پڵە داخۆ دەزانم ئەم ژینە زۆر نامرد و زۆر بۆ ڕزگار دەردم کێشا لەسەر ژیانم ڕزگار بوو بە ڕزگاری ڕزگارم بوو ئازادم دەزانم دڵ و پڵ لە دەرد و کێشا لەسەر ژین و ئەم نان و ئاوە کرێکاریە بوو من و تۆ حرام و ئەخ لە ژینی تاڵ لەسەر ڕزگار خۆشی بێنم و ڕزگار چاوت هەڵێنە لەسەر خاکم بیرت دەکەم ڕەفیقی دەورانی کوچە و گۆڵانم دەردێکم لێ بگە ڕەفیق لە تەنیایی شەو تا سەڵ دەکیشم بە نەخسگارم ڕۆشتن و پڵ لە داغ و ساڵ و جەشن و ئاهو و ناڵە ڕزگار لە ڕۆشتنی تۆ هەناسە دەکیشم لەسەر خاک و خۆشی و پێکەنیم بۆیە مەحرام و دیاخی گران و لە ماڵی تازت موارێک ڕەفیق پێکێ چوم لەسەر بە سڵامەتی ڕزگارێ دڵی پڕ بوو لەسەر ژیانی یەخچوو لەسەر دڵی خەبەرمان نەبوو لەسەر دڵی من هەڕۆژ دەونم لەسەر خاکت وەکو بابی پیرت دایە جەرگ و نەسووتێ لەسەر خاکی منداڵ و دایە منش وەکو ڕزگارت لە ژینم بێزارم دایە دەزانم چاو بەڕێ ڕزگاری و پەڵە فرمسکم دەزانم دڵ و پڵە خێنە و منیش خەمبارم منیش دڵم پڵ لە غەمەدایە بگری لەسەر خاکی منداڵت دایە بگری منیش خەمبارم بۆ ڕزگار دایە ڕزگار بوو بە ڕزگاری ڕزگار بوو لە خاکی دەردی ئەوینی ڕەفیق دەرمانی هەموو دەردەکانم لە بێداری لە کاتی خەو هەرتوو دەبینم چاوەکەم شەوێکی ڕەشش و گەڕیژیان بەچی دڵم ڕزگارم وەکو مانگی شەوی چوادا ڕەفیق خەفەت بارمە فرمس بۆ ڕۆشتنی تۆیە ڕەفیق پڵ لە دەردم دڵی ئاسمان تاڵ بوو خاڵ خەفەت بار بوو من هەڕۆژ دەمرم دایە تو دەبین بەسەر خاکی ڕزگارم هەڵە هەناسە لاڵ بووم تاڵ بووم بێدەنگم ڕەفیق چوو ئاسمان تاریک و لێڵ بووم پڕ بووم ئەخ لە ڕۆژە خات جێگەمە ئەخ لە ژینی نامەرگم فرمس کردایە پڵە خێنە ڕەنگی وڵات کۆڕام ڕزگار چوون داخل مسکی خست لەسەر و چاوم ماڵ و چۆڵ و خۆشی پێکەنی نەما لە باخی وڵاتم بە خاکی تۆ نابەزم لە ڕێگەی ئامانجم سوتا دڵم لەبار و سەرداخەم و لەسەر خاکت ئاخ بە جوانی قەسم دڵم تەزی لە کۆچی ڕۆشتنت ڕزگار ڕێبواری تۆ ڕێگەی خەباتم هەڵسەپا چاوت هەڵێنە نیشتمان هەن لەسەر خاکت خەڵ دڵ پڕ چاوی گیریانم وڵات بێت و وەکو ماڵی بێدایک و وێرانم ڕزگار چاوت هەڵێنە پیار داخی فرمسک و خست لەسەر و چاوم داخی فصلی بهار و لە فصلی ڕۆشتنت ئاخ لە داخی بەهار ئاوەرەی ژینی پڵە ئاخم ئاخ لە داخی هەناسەی پڵە ژاری ژینم هەتاکە و سەردەمێکی مەرگم تۆ دەبینم ڕزگارم تو شاهدی پێکەوتنیکی ئەوینێکی بۆ ئاسمانی قاتڵی ڕۆژگار لە دووداش و لەسەر پەنجەکانی خۆزگان دەمزانی لە ڕۆشتنت لە هەستێرەکانە خەمڕەوی کۆڵ خەممان کی بوو لە وڵاتمانە مام ڕزگار تەسکین دڵمان کی بوو لەسەر ژیانمانە داخ و خۆش ناوێت لە قسە و باس و پێکەنینمانە هەیبەتی تو مام وەکو باب و پیرانمانە چاوڕەشی تو ئافەتی گیانی منە گیانەکەم برژانگە تیژت ئاڵای منە ڕۆژی ڕەش و ئازاری من بوو دووری تۆیە ماڵی دڵی چۆڵم شەو ڕۆژ بیرت دەکە شەو درەنگ و درێژە ڕۆشتنە داخیدا لەسەر دڵم ڕزگار ڕۆژ و مانگ و ساڵ خۆشی نەما لەگەڵم ڕەفیق قەدیمی ئەو ڕۆژە لە دەوری یەک بین دوور و دریژ نییە چاوەڕوانی من بە سەفەر دوور و دریژ نییە هەڵکەوی چاوی گولێکم لاوەتەکانە ڕزگار ماڵی تازت موارێک ڕەفیق قەدیمیە بەخوا دەست بێرم ڕەفیق لە خاک و کەژ و کێفی وڵاتی کوردستانە زۆر دڵتەزێم بوو ڕۆشتنت بەخوا دەست بێرم ڕەفیق